ئێمە ئیمڕۆ لە وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن هاوڵاتیانی هەرێمی کوردستان ئاگادارەکەینەوە کە پێگەی ئەلکترۆنی تایبەت بە پێشکەشکردنی یاخود داواکردنی فۆرمی یەکەی نیشتەجێبوون کە بەپێی یاسای نیشتەجێبوون یاسای ژمارە 16 ساڵی 2012 کە دەرکراوە تایبەت بە یەکەکانی نیشتەجێبوون لە هەرێمی کوردستان بۆ خەڵکی کەم دەرامەت لە هەرێمی کوردستان، ئەمڕۆ ئەو پێگەیە کارا ئەکرێت و لەمڕۆوە هاوڵاتیان ئەوانەی کە خۆیان بە شایستە ئەزانن کە یەکێک لەو یەکانە دابین کرێ بۆیان، ئەتوانن فۆرمەکانی خۆیان پڕ بکەنەوە و لە ڕێگەی ئەو فۆرمانەوە زانیارە پێویستیەکانی تایە و ئەم فۆرمە بە شێوەیەکی زانستی ورد داڕێژراوە، تەبعەن بە هاوکاری و بە وەرگرتنی و ڕا و پێشنیار و تێبینیەکانی کۆمەڵەی کرێنیشێنانی کوردستان کە بە سوپاسەوە هاوکارمان بوون. ئێمە گرنگە لێرە ئەو بۆ ئەوەی ڕوونکەینەوە کاراکردنی ئەم پێگەیە ئیمڕۆ بۆ ئەوەیە هاوڵاتیان بتوانن داواکاریەکانی خۆیان پێشکەشکەن. تەبعەن ئەم داواکاریانە لەمڕۆوە کە کارا کراوە تاوەکو ڕۆژی یەکی دوانزەی ئەمساڵ بەردەوام ئەبێ، واتە بۆ زیاتر لە 3 مانگ لەبەردەستی هاوڵاتیان ئەبێ بۆی بتوانن داواکاریەکانی خۆیان پێشکەش بکەن. دوای ئەوە بەپێی یاسای نیشتەجێبوون خاڵبەندی ئەکرێت بۆ ئەو کەسانی کە داواکاریەکانیان پێشکەش کردووە و ئەو خاڵبەندیانە دواتر لەلای لیژنە تایبەتمەندەکانی وەزارەت چێکردنەوەی بۆ کرێت، دواتر ئاڕاستەی ئەو لیژنانە ئەکرێت کە لە چوارچێوەی یەکە کارگێڕەکانی حکومەتی هەرێمی کوردستانە، واتە ئەگەر هەر یەکێکی نیشتەجێبوون لە سنووری ناحیە یا قایمقامیەت یا پارێزگا بوو لەو سنوورە لەو سنووری یەکە کارگێڕی لیژنەیەک دروست دەکرێت بۆ پەسەندکردنی خاڵبەندێکە و دواتر لەسەر ئەساسی ئەو پەسەندکردنە ئەو یەکانە بەسەر ئەو هاوڵاتیانە دابەش دەکرێت کە مافی وەرگرتنی ئەو یەکانیان هەیە. تەبعەن ئەمە بۆ زانیاری بەڕێزتان ئەم یەکانە بەشێکیان تەواو بوون، بەڵام بەشێکیان تەواو نەبوون. کۆی گشتی یەکەکان کە لە چوارچێوەی یاسای نیشتەجێبوونە دروست کراوە نزیکی 9004 یەکەی نیشتەجێبوونە. دواتر بە پێی پارێزگاکان و بە پێی ئیدارە سەربەخۆکان زانیاری وردترتان پێشکەشەکرێ و بە تایبەتیش ئەگەر کردنەوەی فۆرمەکە یا هەر زانیارێک پێویست بوو، ئەندازیاری خۆشەویست کاک جەمال کە داڕێژەر و دروستکەری ئەم فۆرمەیە بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی دیوان و لایەنە پەیوەندیدارەکانی تر کە توانراوە بە شێوەیەکی زۆر باش هەموو ئەو کە شایستەی ئەوەیە کە بزانێت لە فڵان شوێن لە فڵان جێگا یەکەیەک هەیە بۆ کوردستان وەکو ئەرکی خۆی بۆ ئەو هاوڵاتی دابین کردووە کە بە ماوەیەکی درێژخایەن وەکو ئەو خانووە بێ موڵکی هاوڵاتیەکە بە ماوەیەکی درێژخایەن بۆ زیاتر لە 25 ساڵ بە قیستی مانگانە پارەکەی گەڕێنێتەوە. جا من تەنها پێم خۆش کاک بەرهەم سەرۆکی کۆمەڵی کرێنشینانیش لێرەیە کە سوپاسیانەکەم کە لێرە ئامادەن. ئومێدەوارین بتوانین ئێمە لە چوارچێوەی ئەم پرۆسەیە خزمەت بە ئەو هاوڵاتیانی کەم دەرامەتی کوردستان بکەین و کە ئەوانی کە شایستەن بۆ وەرگرتنی ئەو یەکانە سوودمەند بن لێی. هیوای سەرکەوتنتان بۆ خوازم و کاتێکی خۆش. و بەشێک لە پرۆژەکان خزمەتگوزاریان بۆ دروستکردنە لە هەولێر، خزمەتگوزاری گەیەندراوە، ئەگەر نەگەیەندراوە پێی دەگەیەندرێت و ناوی ئەو شوێنانەی کە یەکە نیشتەجێبووەکانی هەیە. بە شێوەیەکی گشتی یەکە نیشتەجێبوونەکان دابەش بوون بە سەر شار و شارۆچکەکانە. بەڕاستی بە شێوەیەکی گشتی تەواو نەبوون، هەرێکە و لە قۆناغی هەیە 90% هەیە، کەمترە هەیە 50%ە. خۆتان ئەزانن بەوەی نەبوونی بودجەوە زۆربەی و پڕۆژانە کۆنن وەستێنراون. وەزارەتی ئاوەدانکردنەوە هەوڵەیە لە بەپێی و بودجەی بەردەستی بێ بە بەردەوامی و پڕۆژانە تەواو بکا، بەڵام بە باشی زانی وەزارەت کە پێشەوەی چاوەڕێ هەرەوە نەکرێت چەند ساڵێکان پڕۆژانە تەواو بکرێ. بەڕاستی بۆیە پرۆسەی ڕاگەیان بۆی خەڵکانێ ببن بە خاوەنی ئەو پڕۆژانە، بەڵام پڕۆژەکان بە فعلی چەنی و لە کوێ تەواو بۆ بەڕاستی هەرێکە و لە قۆناغێک و لە ئاستێکایە. شوێنەکان لە سەرجەم پارێزگاکان بە گشتی هەمانە، لە هەنێ لە قەزا و ناحیەکانەوە بەڕێز کاک توانا زیاتر دەتوانێت ئاماژەی پێ با، بەڕاستی با من ناچمەوە وردەکاریەوە، بەڵام سەربارەت بە فۆرمەکە و شێوازی پڕکردنەوەی من لە خزمەتتانم. بەشێک لە کرێنشینان نائومێدن یاخود. نیگەران لەوەی کە فۆرمەکە بە شێوەیەکی دادپەروەرانە دابەش بکرێت یاخود ناوەکانیان بێتەوە، یانی گومانیان لەو پرۆسەیە هەیە، چۆن دڵنیایی دەدەنە کرێنشینان ئەو فۆرمە بە عەدالەت پڕ بکرێتەوە ناوەکان ئەوانی کە موستەحەقن؟ ئەوەی لەسەر ئێمەیە هەموو هاوڵاتیان بەڕاستی دڵنیاکەینەوە بەپێی ئەو ڕێنمایانەی کە هاتووە و بڵاو کراوەتەوە وەزارەتی ئاوەدانکردنەوە لە ڕێی ئەم سیستمەوە دایڕشتووە، یانی دەستی هیچ کەسێکی تێدا نییە، تۆ بەپێی ئەو زانیاریانەی کە خۆت داوە لێ کراوە ئەو مەرجانە کە بەسەرتا جێبەجێ دەکرێت پڕی دەکەیتەوە سیستمەکە خاڵەیا بە تۆ و تۆش دەچیتە ئەو ڕیزبەندیەوە بەپێی ئەو خاڵە، یانی دەستی کەسی تێدا نییە، دڵنیابن ئەو سیستمە چۆن بەپێی زانیارەکانی خۆت چ خاڵێکی بەرکەوت ئەگەر یەکە نیشتەجێبوونەکان چ عەدەدێ بوو بەرزترین ئەو خاڵانە تەبعەن ئەبن بە خاوەنی ئەو یەکە نیشتەجێبوونانە، بەڵام بە دڵنیایەوە ئێمە load مان نەخستووە سەر هاوڵاتی، داوای هیچ دۆکمێنتێکمان نەکردووە کە پێشکەشی کا کاتی پڕکردنەوەی فۆرمەکان ئەشێ خەڵکێک زانیاری نادروست با، ئەمە لەوەی پرۆسەکە وا لێ بکا کەسێک ناوی ئیعلان کرێ کە یەکتی بۆ دەرچووە، بەڵام پاشان لە پێداچوونەوەیە ئەو کەسە دوور بخرێتەوە. بۆیە داوامان لە خەڵک هاوڵاتیان ئەوەیە بەڕاستی زانیاری دروست پێشکەش کەن لە پێناوی پێدانی زانیارێکی هەڵەیە ئەو مافە لە دەست خۆیان نێن، لەبەرەوەی دڵنیا بن دەستی هیچ کەسێکی تیادا نییە. و ئەمەیە خاڵێک زیاد بکەم لەوەیە لای هەنێ هاوڵاتی بەڕاستی ببێتە مایەی پرسیار، مەبەستی ئەم وەزارەتە تەنها گەیاندنی ئەم یەکە نیشتەجێبوونانەیە بۆ کەسانی کە شایستەن. هیچ زانیاریەک کە لە هاوڵاتیان وەرەگیرێ بەڕاستی بۆ هیچ مەبەستێکی تر نییە، یانی مەترسە ئەدرەس نەیی، مەترسە داهاتت نەیی بڵێ ئەمە بۆ باجە یاخود بۆیە بۆ چ هۆکارێکی تر بێت، دڵنیا بن ئەم پرۆسەیە تەنها بۆ مەبەستی دابەشکردنی ئەم یەکە نیشتەجیبوونانەیە بۆ هاوڵاتیان و مەبەست ئەوەیە بگا بە دەست ئەو کەسانەی بەڕاستی شایستەن. لە ڕێنمایەکانش هەمووی هاتووە. بەڵێ بێ زەحمەت ئەگەر یارمەتیە با ئەو پرسیارەکەی بکا. بە نسبەت بە شوێنی جوگرافی تەوزیع کراوە بە پێی هەویەکەی و ئەو وەرەقەی موختار کە هەیەتی لە چ شوێنێ نیشتەجێیە لەو شوێنە ئەتوانێ تەقدیم بکا. کەی دەست بە دابەشکردن دەکرێت؟ سیستەمەکەتان ڕاگەیاندووە، جگە لەوەی کە زانیاری ئەو کرێنشین و کەمدەرامەتانە وەردەگرن کە خۆیان تۆمار دەکەن، ئەی دوای کێ لە فلتەر دەدات، کێ ڕایدەگەیەنێت کە ئەمانە دەبنە خاوەنی یەکەی نیشتەجێبوون؟ سێ مانگ دیاری کراوە تا ناوانە خۆ تۆمار بکەن و دواتر یەکەیان پێ بکەن، کەی دابەش دەکرێت؟ باش پرسیارێکی دروستە. ئەم پرۆسەیە ئێستا کە ئیعلان ئەکرێ هەمووی وەزنی لێ ئەدرێت، وەزن ئەدرێ بۆ هەر خاڵبەندی ئەکرێت، لەمە ناوی کەسەکان دەرەچێ بە پرۆگرامێکی database ە قابیلە بۆ موراجەعە کردنەوە لە لایەن یەکە ئیدارییەکانەوە. بۆ نموونە شوێنێک 500 یەکەی نیشتەجێبوونی هەیە لە ئەرزی واقع، پرۆژەکان لە ئەرزی واقعن وجودیان هەیە، ئیشی تێکراوە بە نسبەی 95% ئەمانە تا 13%، واتە ئیشی تیا کراوە، تیایەتی بە کەمترین بودجە و بە کەمترین کات تەواو بێ. بۆ نموونە وتمان 500 یەکەی نیشتەجێبوون هەیە لە شوێنێک، 5000 کەس تەقدیمی کردووە، 500 یەکەم بە database ەکە دابەزێنرێ، ئەو کەسانەن کە داهاتیان کەمە، ئەو کەسانەن کە مناڵیان زۆرە، هیچ شتێکیان بەناوە نییە، مەجموعەیە بەڵێنیان ناوە. دوای ئەوەی کە ئەو داتایە نێریت، ئەو 500 کەسە و زایدەن 4500 دوای ئەوەش ئەنێریت، بە نموونە ئەڵێم، هەر هەمووی ئەڕوا بۆ یەکە ئیدارییەکان، 500 یەکەم سەیرەکەی کابرا داتای بە غەڵەت یاوە، خاوەن زەوییە، خاوەن مولکە، لەبەرئەوە ناوی لاچێت یەکێک ئەچێتە جێگای 501 ئەبێ بە شوێنی 500 دەی لێ ئیلغا ئەکرێ دەی تر ئەچێتە جێگای. ئەو کاتەی کە ئەوان قەراری پەسەندیان نا بۆ ئێمە ئەنێرن گرێبەستیان بۆ ئەکەین ئەم گرێبەستەی بۆ ئەکرێت چی ئەمێنێ لە یەکە ئیدارییەکان لە دواییا کێ قاتی یەکی بەرەکەوێ کێ قاتی دووی بەرەکەوێ کێ ئەم ڕوکنەی بەرەکەوێ ئەوانە بەیانەسیب ئەکرێت بۆ ئەو کەسانەی کە ناویان بۆ دەرچووە. هیوادارم وەڵامەکەم بەنسبەت بودجەوە بەنسبەت بودجەوە بەڵێ دابەشکردن ئەم پرۆسەی پڕکردنەیە پڕکردنەوەکە هەم وەزن ئەدرێت بە خاڵبەندی ئەدرێت نمرە ئەدرێت بە هەر کەسێک ئەمە یەکێ لەوایان ناوەکانیان دەرەچێت دووەم کە لە فلتەری یەکە ئیدارییەکان کە نوێنەری وەزارەتی ئێمەی تیایە و نوێنەری کرێنیشینانی تیایە، هی جەماعەتی ئیحسای تیایە، هی پارێزگای تیایە، لەویا کە تەسدیقیان کرد وەڵامەکانیان بۆ هاتەوە لە زەریبەکان، لە تاپۆکان و لە شوێنەکانی تر کە ئەم شەخسە ئەو داتایی تەواوە کە ناوی دەرچوو، ئەوە ئەو کاتە بۆ ئێمە ئەنێرنەوە بۆی گرێبەستی بۆ بکەین. ئەمەی کە بودجەکەی چەندێکی. پتر ئینەکە ئێمە لەگەڵ بودجەی ساڵانەی خۆمان ئی سێ ساڵی ئەخیرمان ناردووە، لەم بودجەیە ئێمە ئەتوانین تەواوی کەین کاتێک کە بودجەی هەرێم بێت. ئاوا بیری لێ بکەنەوە ئەگەر بۆ سەحە بودجە هاو، بۆ وەزارەتی ئاوەدانکردنەوە هاو، بۆ شوێنەکانی تر ئێمە چەندێک بێ حسەکەمان ئێمە کار لەم پرۆژانە ئەکەین. نسبەتێکمان هەیە، ئێمە وەزارەتی ئێمە دوو ئیشی سەرەکی هەیە، ڕێگاوبانی هەیە لەگەڵ نیشتەجێکردن. کەواتە نیشتەجێکردنیش بۆ ئیمساڵ حسەی خۆی ئەبێ. بە زۆر و بە کەم بە چۆنێک بێت ئێمە دەست ئەکەینەوە بە هەنێ پرۆژەی ئەمانەی خۆمان. خەڵک پێویستە چەند پارە بداتن، قسەکەی بە چ شێوەیەک دەبێتن؟ پرسیاری دووەمیش لەسەر ئەوەیە یانی قەیرانی دارایی کاریگەری نابێت لەسەر ئەوەی پڕۆژانە جارێکی تر ڕاوەستێت، بەشێک لە پڕۆژەکان زیاتر لە 10 ساڵە کاری تێدا دەکرێت. بەڵێ هەر وشەی قەیرانت وت، کە ناوی قەیرانت برد چی شتێ لەسەر سێکتەرەکانی ترا بێ بەسەر ئێمەشا بێت یەک دەکرایەوە. لەبەرئەوە کە ئەڵێن قەیران، ئەگەر قەیرانێک هیوا ڕووبات زیاتر لەمەی خۆمان ئێمەش تەئسیری تێکەین ئەگەر بودجەکان بێت و کاری خۆمان وەزارەتەکانی تر کاری خۆی بکا وەزارەتی ئێمەش بودجەی خۆی هەیە لە ناو بودجەی ئێمەشا ڕێگاوبان هەیە لەگەڵ نیشتەجێکردن ئەوە کاری خۆمان ئەکەین پرسیارەکەی ترت. سەبارەت بە ئەو هاوڵاتیانەی کە لە باشوور پێشەکیەکەی بەڵێ پێشینەی سفرە پێشینەی سفرە یەک فلس نایادات ئەو کاتەی کە کلیل وەرەگرێ ئەچێتە ناوی لەوەوە یەکەم قستی دەست پێ ئەکا قستەکانیشی ئەوە زانن بە پێی یاساکە 25 ساڵە واتە حسابی کە 25 زەربی دوانزە مانگی کە ئەوەنە مانگ پارایە مەبلەغی شوقەکە ئەو شوێنە چەنێکە یەکە نیشتەجێ بۆکە تەقسیمی ئەو عەدەدە یەکەن و دیاری کراوە شوقەکان بە چەندە؟ بەپێی شوێن بۆ شوێن و proposal بۆ proposal یەعنی ئەوە و کاتە. وەزارەتی ئاوەدانکردنەوە یانی پڕۆژە هەیە پەرلەمانی ئەوکات 10 ساڵە هەیە تاوەکو کە جێبەجێ نەکراوە وەزارەت پلانی چی بۆی کە یەکە نیشتەجێبوونەکانی کۆنتر کە تاوەکو ئێستا 150 بینایە تەواو نەکراوە پلانی چی بۆ دروستکردنی ئەو پڕۆژانە ئایا ئەو پڕۆژەش بامان دەردێ و پڕۆژانی پێشتر دەرچێت؟ هەموو پرۆژەکانی کە تەواو نەکراوە قەیرانێک هەبووە بۆیە تەواو نەکراوە گینا ساڵانی پێشوو شایەدە کاتێک کە قەیران نەبوو ئیشەکان بە تەواوەتی ئەڕۆی و پرۆژەکان تەواو بوو بەڵام ئێستا کە قەیرانێک بۆ بۆیە تەواو نەبووە وا ئێمە لە پرۆژ زۆر پرۆژە بوو تەواو نەبوو ئەم دەم ساڵانەیە تەواو کراوە ئەمانەش لە پلانایە کاتێ پارە بێت نسبەی تیایەتی 95% بە بەسیترین پارە و بە کاتێکی کەم تەواو بێت. ڕێبین جان، دەمەوێ بپرسم لەسەر ئاستی هەرێمی کوردستان چەند خێزان کرێنشینن و کەمدەرامەت و بەپێی ئەو لیستەی لەلاتان هەیە لە هەرێم کامە شار زۆرترین کرێنشینی تێدایە؟ زۆر سپاست دەکەم، حەزەکەم کاک بەرهەم ئەو ڕوونکردنەوەی با. ئەم کاتتان باش بەڕێزان، سەرەتا ئەمەوێ ڕوونکردنەوەی پێش وەڵامەکەی جەنابت، جیاوازی ئەگەر تۆزە بێدەنگ بم سوپاستان ئەکەم، جیاوازی ئەم پڕۆژەی وەزارەتی ئاوەدانکردنەوە لەگەڵ پڕۆژەکانی ترا ئەوەیە ئەم پڕۆژەیە هەرچەندێکی تێچێ کورسەکەی بۆ ماوەی 25 ساڵە هیچ پێشەکیەک نایە، واتە هەموو کەسێکی کەمدەرامەت ئەگەر لە هەر سێکتەر و لە هەر بوارێکا دەوام و کەسابەتی ناوبازاڕکە بەم پڕۆژەیە ئەوێرێ جیاوازە لەو پڕۆژانەی کە حکوومەتی هەرێمی کوردستان پێشتر مۆڵەتی بە 251 هەزار یەکەی نیشتەجێبوون دراوە، بەڵام بەداخەوە خەڵکی کەمدەرامەتان سوودیان لێ نەبینیوە، بە ئارەزووی خەڵکی سەرمایەدار ئەم یەکانەی کڕیوە، عەرەبەکان ئەم یەکانەیان کڕیوە، تەسەورەکەن تەنها لەناو شاری هەولێرا 682 هەزار یەکەی نیشتەجێبوون کراوە بە ناوی عەرەبەوە کە ئەمە زۆر زۆر خەتەریان تیایە، ملیۆنێک و 34 هەزار ئاوارەی عەرەب لە هەرێمی کوردستانا هەن، 26% ی دانیشتوانیان پێکهێناوە، بگاتە 30% داوای کورسی ئەنجومەنی پارێزگا کەن. یەکێک لە جیاوازی ئەم پڕۆژەی ئەوەیە کە هیچ کەسێک بەدەر لەوەی کە خەڵکی ئەو شارەیە و کارتی زانیاری ئەو شارە و یاخود هاوڵاتیەکی کوردنشینی شارەکانە ناتوانێت بەشداری ئەم پڕۆژانە کات و ڕێگەی پێ نادرێ، ئەمە هۆکارێکیان. بەنسبەی کە ئەڵێی کرێنشین، بەڵێ کرێنشین لە بەپێی ئامارێک کە لە ئاماری هەرێمی کوردستان بڵاوکراتەوە زیاتر لە 200 هەزار کرێنشین لە هەرێمی کوردستانا هەیە و زیاتریش هەیە، بەڵام بەداخەوە وتم بەرامبەر ئەو ڕێژەی کرێنشینە ئەتوانم بڵێم هێندە و نیوێک یەکەی نیشتەجێبوون دروست کراوە، بەڵام نەتوانراوە هەدەفە پیکە بۆ لەبەرئەوەی ئەو پڕۆژانەی کە کراوە خەڵکی کەمدەرامەتان سوودیان لە تەنها پڕۆژەکانی وەزارەتی ئاوەدانکردنەوە کە پێکهاتووە لە 9004 یەکە، پێشتریش 564 یەکەی نیشتەجێبوون لە سلێمانی تەواو کرا ڕادەستی هاوڵاتیان کرا، بەڵام ئەم تێچووی ئەم پڕۆژانە بە کۆی گشتی هەر 9000 ەکە 128 ملیار دیناری پێویستە، هەندێک ناوچە چوار ملیاری پێویستە، هەندێک پڕۆژە هەشت ملیاری پێویستە، بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان دوای چەندین ڕاپۆرت و دوای چەندین نووسراو و دوای چەندین کار و چالاکی لەگەڵ ئەم بەڕێزانە و لەگەڵ کۆمەڵە خەڵکی تر کە دڵسۆز بوون ویستویانە ئەم پڕۆژانە بێتە سەر سکەی خۆی. حکومەتی هەرێمی کوردستان پارەی پێویستی دابین نەکردووە بۆ ئەم پڕۆژانە بۆیە جێبەجێ نەکرا، ئەگەر نا هەندێک لە پڕۆژەکان 100% وەکو بینا تەواو بووە، 50% خزمەتگوزاریەکەی تەواو بووە، بەشێکی کەمی ماوە. ئەگەر وەزارەتی ئاوەدانکردنەوە جوابی ئەو نووسراوانەی وەزارەتی ئاوەدان عەفو وەزارەتی دارایی ئەگەر جوابی ئەو نووسراوانەی وەزارەتی ئاوەدانکردنەوە و بەڕێوەبەرایەتەکانی وەزارەتی ئاوەدانکردنەوە لە شارەکان و جوابەکان نووسراوەکانی کرێنشینان و لایەنەکانی تار باتەوە، زۆر بە ئاسانی توانرا ئەم پڕۆژەیە زۆر زوو جێبەجێ بکرێ و یەکێک لە خاڵەکانی ئێمە کە داوامان کرد کۆمەڵی کرێنشینان وتومانە دەکرێ ئێمە لەگەڵ دابەشکردنی ئەم فۆرمانە ئەم جارە خاوەندارێتیان بۆ دروست بێ. بۆ نمونە تۆ کاک ڕێبین لە خاڵبەندەکە شمول دەکات یەکسەر ئەلان کرێ لە page ەکە یان لە شوێنێکە کاک ڕێبین یەکێک لەم خاوەنی لەم 9004ەکە یەکێک لەمانە خاوەنێتی بۆ ئەوەی سبەینێ نەخەدری لێ بکرێ.